خوان بو او هزانه دو پات کردو نیورو خوانیکان بو ساس کردن لابران بریشده هزکانی پیشمرگا خوشحالی خوان بو پال پشتی کمالانی خلچی کردوسان در بریو تأکیدیان کردو پشجیری اوان سورتر یاندکاد لخباتو تیکوشان لپناو پرستنی خاکو خلچی کردوسان لا چوارچوی پشتیوانیکانی هولاتیان بو هزکانی پیشمرگو هزکانی پرستنی گل هاولاتیانی شاری کرکوک کومک و هاوکاری خویانگیان در سنگرکانی پیشوی برگری لباشوری شاری کرکوکو اما جایان بو او کرد. هاوکاری کردنو پالپشی کردنی یزکانی پیشمرگا ارکی هر تاکی چی کردستانیه. چون که آرامی و سقمجیری شارکا لسای قرمانتی و دلیری اواندایو هاولاتیان در توانن با اسایی کاروباری روزانی خویان رایب کن. اما زور سپاسی هزی پیشمرگی کردستانه کنی. هزی پیشمرگی کردستانه ایم اوکو خرچی کرکو وکو خوبخش ایم رو هاتوینا لباتی ججنی نوروز بکن بچینا سیران امرو ایم نوروز منگوسته و با سنگرکانی پیشوا نوروز کمان هنه و لبرو ای کرکوک ناوی نوروزی امسالنا ناوی نوروزی پیشمرگا سپاسی همون پیشمرگانه کن آمادین همو کاتیک یمله پینا یعنی بزن جلگل اوان شان بشان یعنی خون بخشین پیشمرگا اوری زور برزا پیشمرگا هاولاتی بلی شاو دین الان ایما دین جبه کانوا الان ایما خومن شهیده کن الان ایما آمادین ایما پیشمگا نبو معاش پیشمگین ایما آمادین خیانی خوما بخت کن مو خوام یک چکم خوان دو برای شهیدی سنگرم آمادم لپناوی کرکوک خیانی خوام برشینم آمادم نیلم بست یک ببان خاکه کمان بین ججنا نوروزی جبو همی گلی کرد پیروز دکم طایبتی رو کو گلمه کو همبری دجمن بر خود ده و بر خودان ده که همبری همی گلی سر خود تمینه ججنا گلی کرد ده سه پیروز ده کن وکه گرلا که هپگی تزاین کو ام ده هزار و چارده ام حت نکر کو که گل برادران پیشمرگه ام رو ام یک سنگرده شارده کن همبری دجمنی خواه هر لو چوارچویش دا وگ وفاداریک بو ازکانی پیشمرگه و هست کردن بلی پسراویتی خویندکارانی خویندنگای مموزینی بنراتی لگرشی راپرینی شاری سلمانی سردانی ازکانی پیشمرگان لکرکو کردو پشتیوانی خویان بو ازکانی پیشمرگه دوپاد کردو نیوار رو خوانی چان بو ساز کردن باشمان زانی هاوکاری قطابخانی مموزینی بنراتی لگرکی راپرینی شاری سلمانی بگین نبرا پیشمرگه کان من لبرکانی جنگ وکو هاوکاری قطابخانه و لهمان کاتا یادی رزگار کردنی شاری کرکوک لە سالی 91 هیوادارم هر دو یادەکە بکەین بە یادی سەرکەوتنی پێشمەرگەی گەلی کوردستان و کاری بۆ برایانی پێشمەرگە هەموو کات زەرورە بەتایبەت لەم زروفەی کە هەریمی تێکەوتووە لە دوو ڕوو لە ڕووی یەکەمەوەی کە برایانی پێشمەرگە بەردەوامی سنور و گەورەی سنور لە هەمان کاتیشە قەیرانی ئابووری بە باشمان زانی ئەو کۆمەکە بۆ برایانی پێشمەرگە بێ لەم سنورە وەکو لیوای سەی تایبەت جێگری سەرۆکی هەرێم هەر ئەرکەکمان پێ بستێنێ ئێمە ئامادەین خۆبەخش بکەین بۆ پێناو کوردستان خاک و نیشتیمان بەبەی شێوەیەک قوبڵ ناکەین تیرۆستان بخەنە پێ بخەنە ناو خاچی کوردستان خەڵکی کوردستان هاوکاری پێشمەرگە دەکەن بەڕاستی ئەمە زۆر خۆشحاڵین بەو هاوکاریە ئەمە زۆر بە مەعامەلاتی پێشمەرگە بەردەبێتەوە و پێشمەرگە بە هیچ شێوەیەک کۆڵ نادات لەسەر ئەم خاکە لە بەرامبەریشدا هێزەکانی پێشمەرگا تاکیدیان کردەوە پاڵپشتی کۆمەڵانی خەڵکی کوردستان مایە خۆشحاڵی هێزەکانی پێشمەرگە و سوورتریان دەکات لە تێکۆشان و خەبات لە پێناو پاراستنی خاک و خەڵکی کوردستان شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک کەسوکاری پێشمەرگە بە دیلگیراوەکان گردبوونەوەیەکیان لە گەڕەکی کوردستانی شاری کەرکووک ڕێخست و تێیدا